عثمان بایدەمیر خۆشحاڵی خۆی لەو چاوپێکەوتنە دەربڕی و هەروەها سەبارەت بە پتەوترکردنی پەیوەندیەکانی نێوان هێزە کوردستانیەکان و گرنگی کاری هاوبەشی ڕێکخراوە کوردستانیەکان بۆ پێشخستنی دۆزی کورد ئاخافت. سەبارەت بە گرنگی ئەو دیدارە حیکمەت بامەڕنی بەرپرسی لقی حوتی پارتی دیموکراتی کوردستان لە ئەمریکا و کانەدا وتی ئەوە کە عوسمان هاتووە سەردانی ئەمریکا بکات تاوان ێمە پێمان خۆشەکە پێشوازی هەر کوردی کورد پەروەری بێن هەر پارچەی کوردستان بێتکە عوسمان چوک هەموو کوردەکان سەردانی لەقی حوتی کردووە لەقی حوتە وەکو ماڵی هەموو کورد پەروەریەکە هەموو جارێک هەموو سەرداری هێنە دەکەن ئێمە بە شانازەیەوە یارمەتی و پیشگیری هەموو پارچەکانی کوردستانەکەن بۆ خەباتی ڕاوایان ئێمە جارێت وەکو جانب سەر بۆزانی دەڵێت ئێمە مافی ئێمە بەدەستی ئێمەوە ئێمە بڕیارە دەن کە چ جۆرە خەبات و چ جۆرە مافمان دەبێتان چوو جۆرە چارەنووسمان دەی بۆ ملەتەکەمان لە دموکراتیەتەوە لە بۆ سربەخۆیی بۆ فیدراالیەت کە عوسمانیش کەوتۆ ئێرە جگای شانازی بوو کە بۆ یەکەم جا هات و تا بەڕگای لەقی حوت پێش ویز و پێشوازی لێ بکەین چکو ئێوەش کورد پەروەرێکە و وەختی خۆی کە جانابی سەرک چوە دیار بکرد کە دیمان لەگە جانابی سەرک بێ من بەو ڕۆحا کوردەوەتیەوە کە دیم بەو بوو یەکەم جار ئاڵای کوردستان لە دیار بکرد بەرزکرایەوە جگای شانازی بوو خۆشحاڵی ئێمە بوو هەو لەو بوو چوونەوە بوو کە من بەو بیرەوە کەوتە بین بوو یەکەم جار ئاڵای کوردستان بن لە دیار بکرد کە ئەمە خەونی بوو لە خەونی هەموو کورد پەروەران جاران باسی کوردستانە دەکرا لە تورکیا ئێستا لە دیار بەکر جەنابی سەرۆک بارزانی بە جدی کوردیەوە بە ئاڵێ کوردستانەوە لەگەڵ کاو عوسمان بە شتێکی بە گرنگم دەزانی و ئێمە حەقەت حەزەکەن شتێکی تر باسی بکەین و مەوزوعی خەباتی یەلی کورد هەموو پارچەکانی کوردستان لە ئەبێ ئێمە کوردی کوردستان ئەبێ ئامادە بین بوو ئەو فرسەی کە بوومان دێت ئەو فرسە دەست خۆمان نەدەین واقعی بین بوو چارەسەرکردنی کێشەکانمان کێشەکان بە ڕۆژێک چارەسەر ناکرێت بەڵام پێویستی بە خەبات هەیە پێویستی بە بووچوونی حەکیمانە هەیە کە چارەسەری کێشەکان بکەن زمانیش گۆڕاوەشتنی هەموو شتێک بە چەک و بە تفەنگ چارەسەری بکرێت ئێستا زمانی دانوساندنە زمانی یەک ڕێزیە زمانی بووچوونی جیاوازە بەیەکەوە ئیش بکەن بۆ خەباتی گەلی کوردستان بۆ پاشە ڕۆژێکی بۆ هەموو گەلی کورد جارێکتر ئێمە سپاسدانەکەن هیوادانی ڕۆژێک نێزیک هەموو پارچەکانی کوردستان بە ئاوەتی خۆ بگەن بەو شێوەیە خوان بە بەهێز دەزانن بۆ خزمەتی گەلی کوردستان هەموو پارچەکان سپاس. شیاوی باسا عوسمان بایدەمیر پارێزەر و چالاکی مافی مرۆڤ یەکێک لە سیاسەتمەدارانی ناسراوی باکووری کوردستانەکە ساڵی 1971 لەدایک بوو بۆ ماوەی 10 ساڵ لەسەر لیستی پارتی ئاشتی و دیموکراسی بەدەپا سەرۆکی شارەوانی شاری دیارەکەر گەورەترین شاری باکووری کوردستان بووە. ڕەحیم ڕەشیدی، کوردستان تیڤی، واشنگتۆن.